بەپێیەوە ئامارانی ڕێکخراوی تەندروستی جیهانی بڵاوی کردوونەتەوە ساڵانە نزیکە 1,250,000 کەس بەهۆی ڕووداوەکانی هاتوچۆوە لە جیهاندا گیان لەدەست دەدەن و نزیکەی 35 ملیۆن کەسیش بۆ هۆیەوە بریندار دەبن. بەپێیەوە پلانانەی بۆ ڕووبەڕووبوونەوەی و حاڵەتانە دانراوە لە جیهاندا ئەگەری هەیە تا ساڵی 2030 هەوڵەکان بەرەو کەمبوونەوەی زیانەکان هەنگاو بنێت کە لە سەدا سەیدا هاتی ناوخۆی بۆ چارەسەر بەفیڕۆ دەڕوات. هەر بەپێی زانیارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی نیوەی ڕووداوەکان لەسەر شەقامە سەرەکیەکان و لە ڕێگاکانی دەرەوەی شارەکان و زۆرینەشیان بۆی 5 کیلو ماتۆرەوە ڕوودەدەن. بەپێی ئامارە جیهانیەکان لە سەدا 90 ڕووداوەکانی هاتوچۆ لە وڵاتانی داهاتکەم و جیهانی سێدان، ئەمەش لە کاتێکدا کە نزیکەی لە سەدا 45 ئۆتۆمبیلەکانی جیهان لەم وڵاتانەدان. ئەو شێوەی بەشێکی قوربانیەکانی ڕووداوەکانی دیکە لەم بوارەشدا زۆرینەی قوربانیەکان لە ڕەگەزی نێرن کە نزیکەی لە سەدا 73 و کەسانی بۆ هۆیەوە گیان لەدەست دەدەن پێک دەهێنن. پەیامێکی دابەبوونەی ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆوە ئەنتۆنیۆ گۆتێرەس سکرتێری گشتی نەتەوە گرتوەکان ڕایگەیاند لە هەر 24 چرکەیەکدا لە جیهاندا یەک کەس بە ڕووداوەکانی هاتوچۆ گیان لەدەست دەدات. وڵاتێکی وەکو هندستان پلە یەکەمی ئەم قوربانیانەی گرتووە بەو پێیەی لە سەدا 11 کۆی ڕووداوەکانی هاتوچۆی جیهانی تێدا ڕوودەدات. ئەمە لە کاتێکدا تەنها لە سەدا 1 کۆی ئۆتۆمبیلەکانی جیهان لەو وڵاتەدایە. بەپێی راپۆرتە جیهانیەکان هندستان ساڵانە 450,000 ڕووداوی هاتوچۆی تێدا ڕوودەدات. لەو ڕووداوانەشدا نزیکەی 150,000 کەس گیان لەدەست دەدەن. بەمەش بووە یەکەمین وڵات لە بەرزی ڕێژەی قوربانیانی هاتوچۆدا. بەپێی ئەم ئامارە بێت لە هەر کاتژمێرێکدا لە هندستان 53 ڕووداوی هاتوچۆ ڕوودەدات و هەموو 4 خولەکێکیش کەسێک دەمرێت. لە ڕۆژی جیهانی قوربانیانی ڕووداوەکانی هاتوچۆدا بیوش تیواری لە دامەزراوەی سەیڤ لایڤ دەڵێت زۆربەی قوربانیەکان بۆی خراپی ڕێگەوبانەکانەوە ڕوودەدەن. سەرئاستی عێراقیش لە ساڵی 2020دا 8186 ڕووداوی هاتوچۆ ڕوویان داوە. لە 2016 حاڵەتیاندا گیان لەدەستدان تۆمار کراوە. زۆرینەی ڕووداوەکانی کە زیاتر لە سەدا 52 ڕووداوەکانە لەسەر شەقامی گشتی ڕوویان داوە کە 4267 ڕووداوە. لە کۆی ڕووداوەکانی عێراق لە ساڵی 2020 2152 کەس گیانە لەدەستداوە. 1676 کەسیان لە ڕەگەزی نێر بوون. ئەمەش دەکاتە ڕێژەی لە سەدا 82.5 کۆش کردووان. سێم یەکشەممەی تشرینی دووەم واتە مانگی 11 هەموو ساڵێک بە ڕۆژی جیهانی قوربانیانی هاتوچۆ ناسراوە. لەو ڕۆژەدا چەندین چالاکی تایبەت بە هۆشیارکردنەوە بەرامبەر بە ڕووداوەکانی هاتوچۆ ئەنجام دەدرێت.